تابعاني خوشویز دایکان باوکانی بەڕێز ڤیدیۆی ئەم جارەمان وانە 11 پی تی ی لاپەڕە 84 ئێستا گوڵەکانم ببینە و بڵێ سەیری وێنەکە بکەن سەیری ئەم وێنە ئەم وێنەی بۆچی کراوە بۆی تۆ قسە بکەی باسی کەی چۆن ئەڕێتە سەیران وێنەیەکە گری باسیەکەی ئەڵێ ها ئەوە شاخە و ئەوە وێنەکەم وایە و جلوام لەبەر بە هەمان شێوە سەیری ئەم وێنەیە بکە و تۆ ئەبێ حکایەتی لێ دروستکەی سەیری سمۆلەی هاوڕێمان کە چی پێیە خاکەناس بێڵی پێیە لەکوێیە ئیمڕۆ لە دێ ڕۆشتوو بۆ کوێ دێ بەدام بڵێ دێ دێ یێ ها بزە ئەمە وێنەی دێ ئەمە وێنەی چییە دێ دێ لە شار بچووکترە شار خەرەباڵغە خەڵکی زۆرتیا قوتابخانە و زانکۆیتە بەڵام دێ وانە دێ بچووکە دێ هەیە 50 ماڵە دێ 100 ماڵە دێ 75 ماڵە ئاها بچووکترە بەڵام خەڵکی دێ بەچی خەریکن کشتوکاڵەکەن و ئاژەڵ بە خێوەکان کشتوکاڵی تەماتە و خەیار و یامیوە وەکو هەنار و ترێ و خۆخ و چیش بە خێوەکەن وتمان ئاژەڵ وەکو مەڕ و ماگا و مریشک و بەرو بومەکەی ماست و پەنیر و هێلکەکان هێنن بۆ کوێ بۆ بازار بۆ ناو شار ئەیفرۆشن ئەمە وێنەی چییە دێ بەدوام بڵێ دێ دێ ناو تریشیە لە بەعزە شوێنە پێڵێن ئاوایی یا لە بەعزە شوێنە پێڵێن لادیە یا گوند بەڵام ئێمە لێرە پێڵێن چی دێ بەدوام بڵێ دێ یێ یێ خۆت تەماشای وێنەکە بکە و قسە بکە گوڵەکەم باسی ئەم شتانە بکە هان شاخی لێ بەفری لێ بڵێ دێ ئێستا دێینە هەنگاوی دوم هەنگاوی دوم سێ وێنەمان هەیە لەگەڵ ژمارەیەک ئەبێ تۆ خۆت ناوی وتمان وێنە بۆ قسەکردن ئەبێ بینی و بیڵێ ئەمە وێنەی چیە گوڵەکەم بیڵێ ئەمە وێنەی چییە ئەمەیان ئەمە ژمارە چەنە ئێستا تۆ بەدوام بڵێ وێنەی شێر ڕێوی ورچ سێ شێر یانەوەرە شیردەرە بێچۆکانی بە شیر بە خێوەکات بەموو داپۆشراوە حەزی لە گۆشتی ئاسک ئەمە چییە ڕێوی ڕێوی ئاینە شیردەرە بێچۆکانی بە شیر بە خێوەکات بەموو داپۆشراوە ئەمەش حەزی لە گۆشتە بەڵام حەزی لە چییە گۆشتی مریشکە مریشکی دیەکان دەخوات ئەمە وێنەی چییە ورچ ورچ ئاینە شیردەرە بێچۆکانی بە شیر بە خێوەکات بەموو داپۆشراوە ئەم حەزی لە گۆشتی ماسی و هەنگوینە ئەمە ژمارەیە لە بیرکاری وەرگنی سێ ئێستا بەدوام بڵێ شێر ڕێوی ورچ سێ ئێمە لەناو ئەم سێ وێنە و ئەم ژمارەیە بۆ دەنگی چی ئەگەر ڕێنگوڵەکانم بەدوام بڵێ یێ یێ دەی بەدوام بڵێ یێ ئێستا شێر شێر هەستەکەی دەنگی یەی تێدا بێت ها شێر شێر یێ شێر تیاتی بەڵێ تیاتی بۆ بازنەی شێرم ڕەش کردەوە لەبەرەوەی دەنگی یەی تێدا ڕێوی ها ڕێوی دەنگی یەی تێدایە دەی گوڵەکەم بڵێ بەڵێ تیاتی بۆ بازنەی ڕێم ڕەش کردەوە لەبەرەوەی دەنگی یەی تێدا ورچ ورچ ها ورچ گوێت لە دەنگ یێ هەیە یێ یەی تێدا نییە بازنەکە ئەو خۆی سپی ئەمێنێتەوە ڕەشی ناکەینە بۆ لەبەرەو ورچ دەنگی یەی تێدا نییە ئەمە ژمارەیە وتمان سێ ها سێ سێ یێ سێ دەنگی یەی تێدایە بەڵێ تیایەتی بۆ بازنەی سێم ڕەش کردەوە لەبەرەوەی دەنگی یەی تێدا لەم سێ وێنە و ژمارەیە چ بازنەیەکمان ڕەش نەکردەوە ورچ بۆ دەنگی یەی تێدا نەبوو ئەوانەی دەنگی یەی تێدا بوو چی بوو شێر ڕێوی سێ ئێستا دێنە هەنگاوی سێم چۆن پیتی یێ جیاکەینەوە حەزەکەن وێنەی دێتان پیشان بەم دێ ئەمە وێنەی چییە دێ دێ ها ئەوە تا دێکە ها ئەوە تا ماڵەکانیان دێ دێ ئە حەزەکەن وشەکەتان پیشان بەم وشەی دێ ئەوە تا گوڵەکانم دەی بڵێ وشەی دێ بەدوام بڵێ دێ دەی وێنەی دێ وشەی دێ خۆت بیڵە دەی گوڵەکەم جارە تر زۆر باشە چیم لابرد وێنەی دێ چی مایەوە وشەی دێ حەزەکەم بۆتان بنووسم دێ گوڵەکانم ئێستا بۆتان بنووسم دێ سەی دەسم کە سەی دەسم گوڵەکەم چیم نووسی دێ
د استا بو بو شي تشي دي اما وشي تشي دي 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 اسبزان جاك اما اقول لك سي سي دسم جاك امو جاك امو دي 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 ي دي ي ي كواتان بيتا تشي ي اسبو بشي دي جارتر دي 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 ي دي ye ye dangan pitem pepla ye kawat ame le kwe ushakaya la kotaiya ame ye kotaiya de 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 esamin jaya kama otobila de ye bu bachi de jaretir de ye de de esa gulakam sey desimka amushen babkhanova de chim laber ye چی ما یو د چی بخم بردم د ابيته د ي او بوبا د جارتر چیم لابد ي چی ما یو د چی بخم بردم د ابيته د بلدي ي او بوبا د د د اسا لكتابك سيرك اقول لكم د de d ye abedeci de şevazetir pitiye manhaya seriye bakın ame ye navuşeye ye ame ye de navuşa uşans eğer havtake ile sen be abete yi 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 bana esebu beci ye ame ye le köyde girin le le şer ha ye ame ye navuşe le köyde girin le şer avata ye lekör magil le şer ha avata ye kel le navuşa am ye le navuşa anusriye le navuşa am ye kotaya am ye navuşa ye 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 am ye man lekör git le şer le navuşa anusriye ese kula kanım evisim evas seydi desim kan seydi desim kan ese ye kotay tam bonusum اوها يه اما اسا بوبا يه چون ابتا يه حوتا قبكا سري بوبا يه يه اسا اما يه كوتا لكوتاي وشكا اما يه سرطاي يا ناو عفوا يه ناو وشي اما اسا يه بلا حوتا قبكا سري دانا ابتا چي يه بوبا چي يه اسا بدوان بلا يه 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 كوتاي يه ناو وشا اما يه لكور مانجد لديه امي ايه مالكي ورقت لشير بي تي ايه نبزيوني دريش نبزيوني كورت نايتا بردمي اقا داربن ايه اما لسرتاش نانوسريت لسرتا نانوسريت قولا كانم ايه ناووشا بس لناووشا انوسريت ايه لسرتاش نانوسريت نبزيوني دريش نبزيوني كورتش نايتا بردمي اسا بدو اما جاتب الله ايه اسا بقلمكا بزام تيركتان بودروسكم بزام چون انوسريت الي يقول لك كم دسي فيك اي انجا هديت اخواره لا ربي بويره انتر انجا بوسره انجا حوتك الي لو دابت اخواره انجا بوسره ها امي اي كوتايا الي يقول لك دي بنج دي طول اسمان ي حوتك بوبك حوتك بوينك يا بيتي لني ور ماغ ها دوي ها ي امي اي لكي ور ماغ لا دي اما ايز اي ناوشا الي لو دا ابزي يقول لكم عسيري تي لك بك انجا اريك لك الخطك انجا دو نقطك يا كم جا ام نقطيان انجا او نقطه انجا حوتك الي راها بمشي ويقول لك انم اما يي ناوشه ديل تول اسمان يي حوتك يبوك حوتك يبونك يا بيتي يي اما لسرتان انسرت دي سب بدون بلا يي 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 كوتاي يي ناوشه ese dine hangavi çuaram alera navi venekan uşakan abibla degulakam khod bila abi qasab kay degulakam ese to badama degula veney şer uşey şer veney revi
وشي ريوي ويني ورش وشي ورش ويني سيا وشي سيا استلنا وزل وين كان بينا سيدي وشكان وشكان بدو بدو مبل شير ريوي ورش سيا لنا امشان بو بيتي تشي غرين ي ي ي او شي بيتي يتي دابه وشك همي اكينا ناو بازنو يا كم شي شي معناه وتما شي شي شير شير بيتي يتي دا بلا اوتا ي ناو شي يا ماما بعدم راستا اما ش ي ر تايتي كواتا وشي شير اكما ناو بازنو بوكر ما ناو بازنو بيتي يتي دا قول لك مي شي هو ي ناو شي لا ناو شك ها وكمه اسدين ريوي ريوي بيتي يتي دا بلا اوتا علي رودسي اوتا ي ي تشيا ي ناوشا بعدن راستا اما ر ي او ي بلتياتي او تكواتا وشي ريوي كما نابازا بو شي ري يمكن دنا بازا بي تي اي تي دابوكو اما ي تشيا ي ناوشيا اسدين ورش ورش بي تي اي تي دا بابزن تاينيه بو نايكينا بازا بو نايكينا بازا لبر بي تي اي تي دا ني بعدن راستا اما او ر تش تايدا تاينيه نایکنه و چکه نکنه بازنه و پی تی ای تی دانه دینم و شی چوارم سی پی تی ای تی دایا بله یه کوتایی او تاوکو اما اما یه کوتایی یه بازن راسته اما سی یه بله راسته او تاییک یه کلمه نا بازنه کواته لم چوار وشه وشه چی من نکرده بازنه و ورچ بو پی تی ای تی دا نبو نه یه کوتایی نه یه نا وشه او وشانه پی تی ای تی دا بو چی بو شیر ریوی سیه اصلا دینا هنگای پینجم هنگای پینجم چوار وشه من هیا بس پی تی یه لنا وشه کن پی تی یه من بینی ایکه نه نو بازم زیوه زیوه سیرانگه لسلیمانی شهری سلیمانی اکریه اکریه قضایه لپاریزگای دهوک بوکان شهرکه لروجالاتی کردستان هولیر پایتختی کردستان اصلا بدان بله زیوه زیوی، آکری، بوکان، هولیر، جاتر. زیوی، آکری، بوکان، هولیر. از دینه وشی زیوی، زیوی. پیتیتی دایا، سیدیکن، دوانیتی، دو دانیتی. اما دانه کن، بس پیتیه. اما یعنی کلمه بازم پیتیه چی بو؟ یه ناوشه. ای اما یعنی ای کلمه بازم پیتیه چیه؟ یه کوتاییه. زیوی، دو پیتیتی دایا، یه ناوشا امانه اوش يي كوتايا اكري بيتيتي دايا اوتا ييچيا يي كوتايا وكما ي بس بيتيه كاكي دبا ي ي دين بوكان بيتيتي دايا غولا كانم تاينيا ب و ك بزيندريج ني بيتيتي دا نهين كوتاي نا ناوشا دين هاولير هاولير بيتيتي دا بلا اوتا ييچيا يي ناوشا ابي قصب كي وكم نقول لكم بیله قصب که چنین قصب که زیره کبی هولیر پیتی پی یه که چیه یه ناو وشه کوانتا آوشه که پیتی ایتی دارم چی بو بوکان ای آوانی پیتی ایتی دارم چیو چی بون زیویه آکریه هولیر اسه گل کندین هنگاوی ششم الی رفیری دنگو همای پیتک ابین یعنی سینی پیتک یکم جدان کی بدوم بله یه اما دنگ که اتی اما دنگی پیتکه یه اسم من بگویی نیستیم یه بدوام گول کنم یه اگر حاوی تکه اینا که نگید سر ابته یی آگاه دار با آوا ابته یی آوا ایسه بوبی بر آوا ابته چی یه بدوام یه اما دنگ که اینجا نوسی نکی دی با پنجاه و کمین با پنجاه تو ال آسمان بیک گول کنم حاوت قاعد لبيرنا شيء يه عم ييكو تايا لديوار ما قلت نقطة كانوا حاوت قاعد يه عم يي ناو شيء لكيوار ما قلت للشير بدوهم بلا يه بخير أبين شيء يه إذا دين بيرخص نوي بيتا كان قول لك أنا بدوهم دي ر و ز و ن ن ر ج يه إذا بقولين نسيمة قول لك أنا بدوهم دي ر و ز و ن ن ر ج ي ي ي كوتاي ي ناو وشا حمورجه
بیخسمه پیتکان ده جابون بخونه بشکوله بیرد نشو بزنه او پیتل کیو شوهر من گرتو به هوای سودبینین بردوام لگر من ماما صبح.